هاوریان و عزیزان خوشویستان خوشکو برایانی مسلمانم کاتو گشکاتکتان شاد و بختور اوی هاتبی و لنه و میجو دا ایما زانی بیت منو خونده بیت منو با پی پر راوکانی میجو او ارشیفی بو ایما ماوتوا نزیکی زیاد یا کمتر نزیکی 5000 خدا لحب و تای اصلا میجو دا تای استا ایستا که قسال لگل ایو دکا مهمو من کوبوینه توا اتوانم بلیم زیاتر لسی صد خدا ایستا لناو جیهان دا ممارسی اپرسره و آکار و ممارسی دینی تایبت بو خدایه هیا لجیهان دا او پرسیارانی که هتا ایستا روبروی همو امرو ویتی بوتوا قسا کردن لسر خودی خدا خوی نگل سر آینه کن بلان به هوی اوی که خدا نادیار بوا خدا پنهانی بوا خدا لمیتا فیزیکا بوا ما وراء الطبیعه لپشتی پردوا بوا ام خدایه لشونه که در نکوتوا وجودی که جستهی مادینیه بویا قصه کردن لکاته که قصه لگر خدا دکره همیشه راستو خور رو بر روی کمالک لدقو لآکاری دینکان دبینوا دینکان لرد دینکان و ایم اتوانین تصویری خدا بکین لرد دینکان و دتوانین تی بگین که خدا چیه و چون بوا شپرزیه که هجگار زور لمیجو دا هب و درباره قصه کردن لسر خدا رخ نگرتن لسر دین کوی اوشتانی که کمان دکاته و لسر مسئله خدا آیه هیا یعنی خدا ایمی دوی یا اینا ایوی خدا ایمی خلق کردو یا خلقی نکردو راست های یا نا پیویسی با پرستینی ایمه های یا نا من امشو کرد کراویه که همو ایدیا کان همو فکرکانی ام میجود بوتان که اکموا که لچوار بشو لچوار گروپو لچوار آراسته دا خوان ابین نوا ام چوار آراسته و من لیده کاد جارک بشیوی که درستی کامل خال من ادا تی خالی یکم اوی که تی اگین که چند جور قرخنو قصه کردن لسر وجود دو یا بونیان بونی خدا هیا خیال کانی مروف رخن کانی مروف لچند درگاه و لچند دروازه و روانیت اما خدا هیا یکم دو هم مروف اتوانیت زور با آسانی اتوانی لناو ام کومل گروپه یا خوی ببینه توا اشتکان زور با آسانی باسه کم بزمانه کی ساده باسه کم کواتا هر یک اگل ایم اتوانین خو من لیک اگل گروپه کانا ببینی نوا که او من بوام خوناغی سیم که گرنگکیتی اوه ایم لقوناغی سیم والامی هیچگاه گورو مزن من دسته که در باری خدا براستی هیانیا خود ابینی تو لکویت براستی تو خدا پیویسته یا خدا پیویستی با تو یا با آسانی والامکی دزگیره بیم ولکوتای هم ام برنامه دا من همو ام کارانی که ای کام لکوتای برنامه که دا یک شد ادم بتایبتی لخوشکو برام مسلمانانی که گومانیان هیا درباره رخنکان من درباره دینکی خویان درباره خداکی خویان ام شو یگلایی یا نکینو او بررزانه او بررزانه یگلایی کنو دابش یانده کین بو خویان هلویز دورده گرن لانجامی قصه کردنی ام برنامه دا ایما نالی قناعتی ام پی کن نخیر ایما تنها ریزبندی فکره که اخینا بردسی دواتر او بررزه بو خوی بناچاری خوی لناوی که که نابینه تو لناو او یکایشا را روی تیگیشتینی او بو خدا و بو دینکان دیاری دکات که کات رخنه من گرتو زور که زاتون مداخله ان کردو بشداری ان کردو پسیاری که ان کردو ای تو ای که توی درست کردو که کاتی که من رخنه لإسلام دا گرین او پیمانه لإشه توی درست کردو کاتی رخنه لقرآن دا گرین او پیمانه لإشه درست کردو یعن رخنه لجیان نامی محمد و کمال لم روشت و آکار و میج و رش و طالانی که لمیجو دا بو خوان خودی مسلمانه کن نسیانه تو قسمان نسریه و رخنه دا گرین یکسر مسلمان خوشکبرا مسلمان کان و پسیاره مانه کان ایکه توی درست کردو ام کسا دینی اسلامی بسوتو بخواه واتا که کاته تو رخنه لإسلام دا گری او پیوایه تو رخنه لخدا دا گری هر دو که بستو بیکوا نیتوانی و ام دو چمکه ام دو رهندکانی ام دو پیگی که لمشکی ام کسا دایا جایب کاتوا
دين بوخوي جاب كاتا ولا لا خدا كان ام رخت ما عليك ولا دينك والله مي بيني والله مي رخنك اي مي لانيا جمانك شك ابا جمانك يكسر لي اي كيوت ويدرس كردو واتا واتا ام بقناغي لهناوي يكما تسليمي رخنكاني اي مبوا وبستا ابيتها جاري كتير بدينو اي ما امشو اما جاكينو نك اي ما جايكينو برنسيبكا دستوركا نخشكا ايكيشين وكاكي خشكو براي مسلمان خوي لنا اما نخشيتا ابينيتو بابري نسر باسا كمان بزانين چونا برزان اوكو باسم كرت لتواوي او قصو برسياراني درباري خدا كانو دينا كانا كريت دابشي چوار گروب بون گروبي يكم دلن خدا هيا پيامو پيامبريشي هيا خالق يكيا پیامی هی بو انسانیت ول ری ناردنی پیامبر یکوا پیغمبران اوشتانه ام پیامی خو اگینتا بشریت گروپی دوهم دل نه خدا هی و نه پیام و پیامبر هیچ انیا گروپی سهم دلن خدا هی بلان پیام و پیامبرینیا خالق یکه خدا یکه بلان کسی نه ناردوا و هیچ پیامی شینه ناردوا گروپی چوارم دل نه زنم لا ادریکان یعنی که الان نزنیم تیا ماونه تو نزنن چونه گروپی یکم که داله خدا هیا پیامو پیامبریشی هیا ام گروپا لسر کومل یک خال گرساونه تو وستاون وقصی لسر اکن و همیشه لله ام خالانه و مشتومر رو گفتو گو مجادله و کومل لمشتانه دی بیتو فکر گوری نو و نوسین و رخنو نوسین امانه اک ات لگل برانبره که یا جبه جیکا هم مشتیک اوان دالین اوانی که دالین خدا هیو دین هیو پیغمبر هیو کتیب و قرآن و انجیل و تورات و زبور و کتیبه کانی تری دنیا آینه کن اوان هم مشتیک هکاری که تری هی که کاتیک من سرم جانکا هکاری که بو جان سرکی من که اکوم هکاری که که اروم هکاری که بمشيوه هوكار لدواي هوكار مسبب يك لدواي يك يردت هر أبيت اوان كتاياكي الان چي الان هر أبيت ام قردونا بهمو او وردكارياني كنامي وبتشمناوي ام همو قردونا ابي هوكاريكي دروس كردنكي هبه ابي هوكاريكي دروس كردنكي هبه لسر ام خالة زور اوستن دوهم جولا كاتيك بونمونا ام جوليا اما من ام دسموالي كم ام تشاويل كم تشاويل كم اكيت ام جوليا بيوندي هيا بجو ام جوليا بهوي جوليا كي تروا بهوي كارلكني كي تروا ام جوليا دروز بوا ام جوليا بوي كاري كارلكني كي تر او كارلكردش بوي كارلكني كي تر و ایتر آوا بردوام ابی حتی اروا حتی اگات او خدا کواتا الان هر ابی خالق که به ام کارو کردانه ولی ناو جولادا درست بکا سه هم پیوز بون و پیوندی کن الان هموش تک پیوندی به یک اوه هیا من پیوندیم به ایو هیا ایو پیوندیم به موبایل هیا موبایل پیوندی به کمپیتر هیا کمپیتر پیوندی به میز اوه هیا میز پیوندی به دارتاش اوه هیا دارتاش پیوندی به سياره وه ايتر بهمان او دنيايا الين الين تواوي او زوينو جيهانو قردونا هر همي بيوان ديان بيكا وهي و بيكا و بيوستن چوارم كون و نوه الان ده ميشه كشتي كون هر هبوا و نوه شر هيا كون ما بس يعني چيه كون شتي كونه الان لو كونتر هيا لو كونتر هيا لو كونتر هيا لو كونتر هيا اروا الرواد الان هر ابي يتر كوني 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 كونا كان ابي هبيت ايش الان خالقه كواتك الان كون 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 الا ابي يتر بقرته ابو خالق ابي اشتك بالله هر هموي كونتر كونتر بي وهر وها نيك شي نيترين شد ايش الخالق بين جمعي كم مساله تشاكو خرابيا چون بتوانين ك جیا کردنوی چاکو خراپکان در روشتی انسان لوجدانی انسانا چون بتوانین اما چاره سر بکین و چون بتوانین امام
کەسێک کە دنیای هەموو ژیانی بە خراپەکاری بردوۆتە سەر و ئەمرێت هیچ سزایەک نادرێ، کێ هەیە سزای ئەم کەسە بدا؟ یاخود کێ هەیە لە چاکە و لە جیاکردنەوەی چاکە و خراپەیە بڕیارێکی مطلقی ڕاستڕەوانەی هەبێت کە بۆ هەموو جیامشێ؟ خۆمان نەزانین چاکە لە نێوان من و لە نێوان تۆدا جیاوازی هەیە، من و تۆ شەڕ بکەین بۆ نمونە، من وا ئەزانم حەق لە لای منە، تۆ وا ئەزانی حەق لە لای تۆیە، و ئەو شتەی ئێمە ئەمڕۆ لێرە بە چاک و بە دروستی دەزانین لە کۆمەلگایەکی تر بەخراپ و بە خرئینەی دەزانین، و هەروەها جاری وا شت هەیە لەوێ چاکە حەقە باشە لە لای ئێمە نەگریسە نەخوازراوە. بەش بەڵام ئەمە لە نێوان بەشارەکانە، خۆ ئەبێ بە شێوەیەکی گشتی ئەوان واڵێن بە شێوەیەکی گشتی کەسێکە بێ چاکە و خراپە بە پێوەرە عەقڵانیەتات مطلقەکەی خۆی جیابکاتەوە. ئەمان بە شێوەیەکی گشتی ئەتوانین بڵین گرروپی یەکەم بەم شێوەیە، گرروپی دووهام کە دەڵێن نەخدا هەیە، نە پەیامبەر و نە پەیام و نەشت. ئەم گرروپە دەڵێن چی؟ ئەمان لەسەر کۆمەڵێک خاڵ وەستاونەتەوە، خاڵی یەکەمەڵێ وەک چۆن دروست بوون هەیە، ئاواش مردن هەیە، وەکو دەیبینین دروستبوون نین هەموو شتەکان هەیە، ئاواش مردن هەیە، وەکو چۆن مردن هەیە هەموو شتێکە بێ، وەکو چۆن دروستە بێ هەموو شتێک دروست بووە، وەکو چۆن مردنیش بووە هەموو شتێکیش ئەمرێ، یعنی ئەگە بۆن نەخوا ئەگەر خوا هەبێویش دروست بووە، کە مادەم دروست بووە ئەویش ئەمرێ. هەر شتێک هەر شتێک لەم کەونەدا مادەم هەیە واتە دروست بووە، واتە دروست بووە، هەر شتێکیش دروست بووە واتە ئەمرێ. ئەم زەوی لەسەری ئێمەی دەژین. بەڕێزەکانم تەمەنێکی دیاری کراوی هەیە و دوایی ئەم زەویە نامێنێ. ئەو زانستخوازەکان شیکاری زۆر دروست و قوڵیان بۆ کردووە، بەڵام بۆ خۆشی خۆشیە ناکە ئێمە باسیەکەین، بە پرۆسەیەکی مەلایین و ملیار ساڵە تێپەڕێ. ئێستا بۆ نمونە کاتی خۆی ئەم گردونە دروست بووە، خۆ زەویتیان نەبووە، ئەم کۆمەڵی خۆری ئێمەی تیان نەبووە، ئەم زەوی ئێمەی تیاژین نەبووە. لە دوای نزیکەی 9 ملیار ساڵ لە دوای دروستبوونی کەون اینجا ئەم زەوی ئێمە دروست بووە. باشە، ڕۆژێکیش دێت مادەم ئەم زەوی ئاوا دروست بوو، ئەم زەویش ئەمرێ و ئەم گردونە چۆن دروست بووە؟ ئەم گردونەش ئەمرێ. ئەمە یەکێک لە عینەکان هەموو ئەو دیاردە سروشتیانەی کە ئێستا ئەبینرێن قسەیان لەسەرەکرێت، ئیتر لە ڕێی چاوە، لە ڕێی گوێچکەوە بیبیسین، لە ڕێی چاوە بیبینین، لە ڕووی تۆبوونیان بکەین، لە ڕووی دەمۆتامیان بکەین، لە ڕووی لەمسەوە یاخود لە تاقیگەکان ئاشیکاریان بۆکرێ، تەواوی ئەوەی لە سروشتا هەیە شیکاری زانستی هەیە. ئەمە قسەیوانەیە کە ئەڵەن خودا و دین وانە دینەکان دێن بورکان ئەڵەن غەزەبی خوایە، بۆ نمونە ئەڵێن لافا و غەزەبی خوایە، نەخر ئەڵێ هەمووی شیکردنەوەی زانستی هەیە، چی پێویستەکە بخوا ئەسڵەن پەیوەندی بۆ شتانەوە نییە. سێهەم چاکە و خراپە، چاکە و خراپە یەکێکە لە سیفەتەکانی هەموو شتێک، هەموو ئەو زیاوانەی کە زیندون زیندەوەرەکان ئاژەڵە ئینسانە، یعنی ئێستا موسڵمانەکان ئیسلام بۆ نمونە، یەکێک لەو شتە هەڵە هەرە زەقانەی کەهەیەتی ئەوەیە کە چاکە و خراپە تەنها لە ناو بەشەرە، لە ناو مرۆڤە قسەی لەسەرەکە. یەکێک لە بۆشایە هەرە گەورەکانی مە زۆر گرنگە هاوڕێ بەڕێزەکانم خوشکبرانی بەڕێزم لە ئاینی ئیسلام، هەموو دینەکانیش لە ئاینی ئیسلامە بەتایبەتی قسەیان لەسەر چاکە و خراپە هەیە لە ناو مرۆڤە. ئێ باشە، ئێ خۆ لە ناو ئەژەڵیش چاکە و خراپە هەیە و ئیسلام باسی ناکە، ئێمە بوشایەکی گەورەیە لەم دینەدا. چاکە و خراپە تەنها لە ناو هێڵکاری و گۆڕانکاری و کاریگەریە دەروونیەکان و سایکۆلۆجیەکانی مرۆڤ دروست نابێ، بەڵکو لە ناو ئەژەڵیش و چاکە و خراپە هەیە. بۆچی چاکە و خراپەیە؟ نەک بۆ مەفهومەی ئەمان ئەڵەن، نەک بۆ مەفهومەی ئەمە چاکە بیکەیت و ئەمە خراپە نەیکەیت، نەخێر، ئەڵەن ئەمە سیفەتە و ئەمە ژیانە و بەقال الأصلح و مانەوە بۆ ئەوانەیە بۆ چاکەکانە
وأوي أوي خراپە ئەوەی باش نییە ئەوەی ئەسڵ نییە ئەوەی لاوازەوەی چێ تیاچێ و باشەکە چاکەکە بەهێزەکە ئەوانە ئەمێننەوە بە پێی ئەوی نەکەی داروێنی ترەوە قسەی زۆی لەسەرەکە بە پێی ئەمەی دینەکان بازیەکان ئەوە ڕاز نییە بەڵکو ئەمە سیفەتی ئینسانە دینەکان قۆستیانەتەوە بۆ ئەوەی قسە لەسەر قسەی لەسەرکەن چوارەم سیفەتەکان گۆڕانکاریان بەسەرادێت ئەم سیفەتانە بۆ نمونە ئێستا ئەڵان خوا مطلقە مطلقه صفته كان وكو چون صفتي مروف اگوردريت و زب زحمت صفتي مروف دگوريت چون كه مروف ب ب پروسي كي پرورده درشخانه تي پره و پي سي مان ب پروسي كي پرورده درشخانه تا ام صفته گوره كلاس يگ نه دايكنين بيشوين به همان شيو صفتي خواش اگوردريه اگوردريه سبون من الاسلام علن خوا مطلقه خوا چۆن بۆ هەروەهەیە لە ئەزەلەوە هەبوو تا ئەبەدیشەیە بەڵام بێتبووێن با خۆمان خوێندنەوەیەکی بۆ بکەین بۆ نمونە هاوڕێکانم سەرنج بدەن ئەمە زۆر گرنگە بۆ نمونە مسلمانەکان دەڵێن خوا میهرەبانە زۆر باش قبوڵمانە ئەم خوا دادپەروەرە قبوڵمانە پرسیارەکە پێش دروستبوونی کەون ئەوان دەڵێن خوا هەبوو خوا کەونی دروست کردووە پێش دروستبوونی کەون خودا لەگەڵ کێ ممارەسەی میهرەبانی کردووە لەگەڵ کێ میهرەبان بووە لەگەڵ کێ دادپەروەر بووە یاخود عەزاب بوو جەبار و مذل و ئەم ناوەکانی خودا ئەم سیفەتەکانی خودا کارەکانی خوا کەلامی خوا وەکەلم الله و موسا تەکلیم ئاڵێ هەر بە قسەکردن قسەی لەگەڵ موسا کرد یکە لە ئاەتەکان وواڵێ باشە کەواتە خوا قساکە ئێ باشە پێش دروستبوونی کەون قسەی لەگەڵ کێ کردووە ئەگەر بڵێن قسەی نەکردووە دوایی قسەی کردووە ئێ ئەمە گۆڕ متغەیرە یعنی ئەم خودایە تتەغەیرەکە ئەگۆڕێ سیفەتەکەی ئەگۆڕێ ئەگەر نەیکردووە ئەی قسە لەگەڵ کێ کردووە ئەی میهرەبانی لەگەڵ کێ ممارەسە کردووە ئەم بەشە دەڵێن هەموو سیفەتەکان گۆڕانکاریان بەسەرایە شتێ نییە مطلق بێ شتێک نییە مطلق بێ هەموو شتێک نسبیە کەواتە خودا کە ئەڵێن مطلقە ڕاست نییە خوداش نسبیە خوداش بچووکە بێتەوە ئەو کاتە خوداش ئەبێتەوە بەشێک لە بیری ئینسانەکانی ئەم سەردەما ئەمان کۆمەڵێک تێڕوانینیان بۆ گردردون چییە؟ ئەلە تەواوی دینەکان تەواوی دینەکان بەنووسین بۆیان هاتووە کە خوددا دروستی کردووە باشە لێرەدەوە ئیماندار چییە؟ بە پێی نەقڵ ئەوەی کە بۆی ماوەتەوە دینەکەی مێژۆکی پێیوتوە پێی ماوەتەوە نەقڵ وەرەگرێتەوە نەقڵە و ئەم ئەمیش نەقلێکە باوکی مامۆساکەی کۆڵانەکە شەقامەکە مەکتتەبەکە مزگەوتەکان پێڵن خوددا ئەمەی دروست کردووە هیچ بەڵگەیەکی زانستی پێنادن باشە ئەمی چییەکە ئەمیشەڵە سێ ئەم نەقلە جارێکی تەن نەقلە کاتەوە بۆ مناڵەکەی کچەکەی کوڕەکەی خزمەکەی کەسوکاری بۆ نەوەکانی بۆ ئەملا دەوروبەری ئەوانەی کە ئەڵەن خوددا نیە و دین و پێم نیە ئەڵەن نا ئەڵەن ئەقل پێش نەقل تو پێویست ناکاشتێ وەربگریت و ئیتر وەکو چۆن لە گوندەکانە بە هاوینان و بەهاران و هاوینان و پاییس کشت و کاڵیانە کرد و ئەیان چاند و دروێت دوایی درێنەیانە کرد و کۆیانە کردەوە ئیتر زستانان پاالیان لێ ئەدایەوە زستانانە چۆن ئەیان خوارد نەقڵ چۆن ئەو نەرێتە چۆن هاتووە ویان نەکردووە بۆیە ئەبینین لە ململانەی فکری ناکۆکی فکری فەلسەفی ئەم شتانە نییە کەواتە چی لێرە نەقڵ دیاردەیەکی ڕۆژانێ دووبارە بۆ بەبێ هیچ هۆکارێکی بیرکردنەوە بەڵام لەشانە لەبەرەوەی بیرکردنەوە هەیە هەمیشە شتەکان لە گۆڕانکاریدایە وە پێشکەوتن دێتە ئاراوە گۆڕانکاری دێتە ئاراوە لێرەدا بۆ عقڵ هەیە کەواتە نەقڵ گۆشەگیریە عقل ئەی نەقل دامرکانەوەی ئینسانەکانە نەقل وابەستە بوونە نەقل لە قاڵب بوونە نەقل خەفەکردنە ئیحباتکردنی ئینسانە چەپۆکە دابەسەریە نەقل تەوە هەرەوەیە تۆ بێ بڕات بەمابێ بەس ئەمان ئەڵێن نەخێر عقل پێش نەقل
ديارا لا لا قرآن بم آياتا وكو دبينين أما أم أم جوارك جروبا هبوا لا زمني محمدا أما لا سورة جاثية بس قال وقالوا ما هي إلا حياتنا الدنيا نموت ونحيا وما يهلكنا إلا الدهر وما لهم بذلك من علم إنهم إلا يظنون أما تجمح حج يعني في أسائية ديتو درواو أمان هنا وأمان باو وهر أوشت قران كاريكانينا أم جيانو أم دنيا أمان جينتو أمان مرينتو أوشتان أمان ليكا إلا الدهر أم رشقاريكا أمان هنا وأمان بينو ياري ما بيكا وأمان مرينيو لنا ومان باو أوشتان أمانكا بس القرآن على نخر أمانا هيش علمي كان بمشتنية وأمانا هر أوانا قمان أكن كأوابه بلام الله هیچ زانستی کنیم. اما لیره ده عبیم با من در که با خوشی قرآن با خوشی بلگه نخاطر رو. همیشه با خوشی قصه که خوی خاطر رو بلام دوای بلگه لیکی کیتر که. خوی قصه که نکه ببی بلگه بلام دوای بلگه لخلقه که. اما تا الله هیچ علمی کنیم و اما نر گمانه کن. با خوشی قصه و خوشی گمانه اینه. بلام لیره ده دهر. لوشی دهر هات. و جا اما لامیجو اسمه پیانان دهری کن. دهری کن واتا اوانن كباوريان يعني بخدا وبيام وبيغمر ومشتان نبوة يعني يسا خلق بإمام ممانان الله ملحيد هاليا هاليا ملحيد واني جوني جينا عشرين ببئي مبوتري نخير وزور كز لا خوشكو براياني مسلمان بيام الله ملحيد وداني بياني وداني جيراكات وكواب لجوان مان بيبا بلام إمام ملحيد نين للراستيا للراستيا إمام الدهرين سي ويني جاواز بو بيا باوران هيا همو اوان الين اوانيكا باوريان بخدا و با پیغمبر و با دينيا الين همو کس كا يكيك باوري بخواني با دينيا با پیغمبر ني اتر او ناكا بچتا ناو او گروپو كا اما پیان الين بو نمون الدهر يكان بو نمون بيا باور رکان بيا باور با دين و با خدا و باشتان ناچه تيو بو چي ناچه اي نسار اوي دوما خالي دوما الين باوراني به باورانی بهیسن هم لناو ام گروپ دا لریتی گیشتینیانو بو ام گردونا بو مروف بو جیان بو سروشت بو پیوندی کمالایتی و سیاسی و آبوری و فرهنگی و همو اوشتانی کجیان لناو ام زیوی دا پیگ دینن و جولینن اله تی گیشتینی که زانستی تواویانه تی اگن دزانن سرچاوی دروزبونی کونکا جولکا فیزیا احیا پزیشکی میکانیکی تکنولوژیا اله زانیاری درستی زانستیان هیا امانه بی باور به هزکانن سه بی باور به هزکان کن اوانن که بلشوی که زانستی یعن نیا لسر بی باوری بلام گمانیشان لدینکه هیا یعنی للایکو شارزایی زانستیان نیا لسر بیا باوری بونکه للایکی شوا شارزایی توایشان لدینکه نیا و گمانه لیه کراز نیا من هاوریم هوای پیوتوم الان من نکتی بم خندو توا نجوم لکه اک مریان حالب جایش گرتو ونن لبر هاورکانی تری و هیچیش منه نچوم تا کوریشو بلا مالا حل من دالیم و من برام نبخواه بو نبدین و نببیغمر بلام امانه بیا باور به هزکانن یعنی توانای گفتگوی انی و امانه لگل لکاتی گفتگو دی بیت کردو امشتانه دا کزی که زور ساده اتوانه با آیت یک با حدیث یک با درویک با درویک چو که شارزایی زانستی فکری نیه کسی ابناخوانه تو شارزانیج نیه کسی مسلمان توانه بیا درویکی با کاتو بلی و دینکم والی و قرآنک والی و درویکی با کات دلیل قرآنه ها بو كابرا بيدنكا جروبي سهم برزكانم الان خدا هي بلان بيامو بيامبرينيا دعس لبير مان نشي كم يان كان خدا هي بيامو بيامبرو دين ومانا هي جروبي دوهم الان نخدا هي نبيامبرو دين ومشتن بيام هي جروبي سهم الان خدا هي بلان بيامو بيامبرو اشتان يعني بابزانين امانا چونن امان لسر كومالك شد وساونتو اقلو بركردنا ولا خدا بين منجك اوان الين ما
منطقينية وكو ها زوريني اللي مسلماناني أم رباسي لسرك على المنطقينية أما أم قردونا ببي خالق به ناكر أواني كب إيمان دارا كان وعلين أم إيمان دارانا الله كبيرة كي توا هر أبي خدايا كبير جنا ناكر يا أم أم شون أم زاوية كدروسي كردوا إجا ديت ديت بوتا نخشيني ديت جواني كا سيريم شتا جوانا دروسي كردوا سيريم زاوية جوانا مشاخة سيريو أستيرا جوانانا چن جوان دروس كراوا أم إتت كومال ديت مشتت بابا سكاتو لبر تشاوت هموش تيك ريكوبيكا كا هموش تيك الله تو أم خانو جواني كيو دروسي كردوا تو شالي وسايا دروسي كردوا إيه باشا بيتالا تو أو خانو جوانا وسايا دروسي كردوا بيتوايا أم كونا جوانا أم قردونا جوانا بمشي وريكوبيكيا شون لخوي ودرو سويت اتر اوا بيركنو دوهم گردونو پیوستی به خدا ام گردونه که دروز بو هر ابه پیوستی به یک که او کوچون همو من پیوستی من به یک که تر من بو او جیان بروا بروا کواتا ام گردنش پیوستی به خالق که بی بابر روا اتر ایمانه باور سه خدا پیویسی به پیام و پیامبر الله خدا اونده گوره یا اونده بهیزه اونده بتوانه یا که ام کونه گوره درست کردوه هیچ پیویسی به پیغمبر و دین و پیام و امشتانه نیا نه محمی ناردوه نه عیسی ناردوه نه موسا نه ابراهیم و پیایت خواروه نه اینکانی تر هیچ اوانه به همیان دروده کن و هیچ کتابه و هیچ قرآنی که نه ناردوه بو چکه خوی بتوانه خوی خالق یم کونه یا بی پیام بگینه زور به آسانی اتوانیم پیام بگینه پیویسی بم بم نخوانوارو خرکیناو اشکوتو یکی اک شوانه یکی اک نازانم نخواندواره یکی اک لجیانی هر خریجی پارکو بید اعمانه اکاتا نونری راستقینه خوی نونری جوانی خوی محمد یکینه تاثر اسقان هوسی سیکسی زوزر برزا ای کاتن دوستی خوی کاتن نری راستقینه خوی الان وانیا خدا پیوستی بم کسانه نیا کسی نناردوا پینجم رو پیوستی به خدا و کاریگری کنی یعنی مروف الان با خوی پیوستی هیا به خدا چکه مروف لناو جیانیا بوشایی هیا لناو درونیا بوشایی هیا لکاتی لاوازیا آه که کسی لاوازه بید نه زینه چی بکنه پناه باته بر شتیک ایوش خواه یعنی که اچوسیانه تو یکی لی ادن یکی عذابی ادن یکی ظالمه بسرویتی هیچ صلاتی که ندانی شید به تمای خدایه خدا ایتر ام خدایه چیه ام علیه مروف پیویستی بو خدایه هیا بو یک ابه هبت شش امیان خود و خدا زور یک لوانه که قصه ان لسر ام بابته هیا قصه ان لسر یک انسان بو خوی بشكل لخدا بشكل لخدا لم دينا تشمكيك لم دي لو دينيتر تشمكيك هين ايديا دربرين اهي النوى بو تشمكيك بو مانا فلسفيه وريقرن نك بو قصة هبازار يعني ككرا ولا قرآن بلكو بمانا فلسفيه وريقرن ما دام ايما بشكل للروح اخواد رزوين كواتر ايما قطريكين للروح قورة حوتم هاتون لزندوبونا ودونا ودون اگر اواني كشار زايان هيا زور ببورن نا باشا كاتاكم زور باشا من هولدن بدا دقيقي تر توايوكم هاتون مسالي چاك و خرابا چار نوس روداوكان رودان اي چاك پاداشي چاك چون ندريتوا سزاي خرابا كاران چون ندريتوا اما هاتون كومالك ل باور روشتي نوان هنا وتارا بونمونا تناسخ الارواح روح گور کی لای خومن دونا و دون دونای دونی شی پی الین واتا کسی که امره اتر ام کسی که امره جسی امره روحی جاری کتر اچه تاو للاشی کتر لدائیگ دبی تاو روح گور کی نسخی اروع تناسخ دونا و دون ام روح اچه تاو باشا اگر هاتو لجانی پیشوی دا ام کسا شی باشی کرده بو او ام روحه اچت لاشه که وک لجیانی آینده دا جیانه چی خوشی هبه اما بیروکی هندوسکانه و من لبرنامکانی ترا هول ادم بشوی که تا
تێروپەڕ لەسەر ئەم مەسلەی تەناسوی ئەم ڕۆح گۆڕکەیە زۆر بە جوانی بازی بکەم، چونکە بەڕاستی شتی زۆر گەورە و قسە و باسی زۆشتی لەسرە زۆشتی لەسرە مووشی سەرنج ڕاکێشە. بەڵام گرنگەوەی ئەمە ئەگەڕێتەوە بۆ هندۆسیەکان، هندۆسی وەکو یەکەمین ئاین کە 4000 ساڵ پێش زای لەناو هندستانە دروست بووە. لە ڕێی ئەوە جا ئەگەر خەڵکێک ئەگەر زۆر زۆر باش بوو، بڵێن کەسێکە هەژارە فەقیرە زەلیلە داماوە لەم ژیانە، بەڵام چاکەی کردووە. کاتێک کە ئەمرێ لە ژیانێکی ترا کە دروست دەبێتەوە، ئەچێتە لاشەی کەسێکە کە خۆش بژی، خۆش بژی، ئەو زەحمەت و زەلیلەی کە بینێتی نەیبینێتەوە. ئەی ئەگەر چاکی زۆرتر بوو، ئەچێتە لاشەیەکە و کە هەم خۆش بژی هەم دەسەڵاتیشی هەبێ، یعنی تر ئاوە ئەگۆڕدرێ. ئەی ئەگەر چاکتر بوو، چاکەی زۆر زۆر بوو، ئەوەی تر ئەچێتە لاشەیە کە کە ئیتر خۆشترین ژیانی هەبێ لە هەموو بوارەکانە. دواتر ئیتر ئەمە قسەی زۆری لەسەرەوە ڕاستی. ئەی خراپەکە چۆنە؟ ت خراپەکە چێتە ناو خەڵکانێکەوە بە خراپی بژین، ئەچێتە ناو بۆ نمونەگە زۆر خراپێ ئەبێتە، ئەچێتە ناو لاشەی ئاژەڵەوە بۆ نمونە، ئەچێتە لاشێر ئەبێتە دڕک، ئەچێتە ناو گیانی دڕکێکەوە ڕۆکێکەوە، دڕکێک لەو بیابانایە، چونکە لە ژیانی پێشوا خراپی کرد. بەم شێوەیە دێن تەحلیلی پاداش و سزایی چاکە و خراپەکارانی مرۆڤیان داوەتەوە. پرسیارێک ئەەکەن مسلمانەکان، بڵێن مسلمانەکان پرسیارێک ئەەکەن چۆن دین و پەیامبەر نییە؟ ئەم هێزە، ئەم هێزە گەورەی ئەم ئەڵڵایە کە هەیە، چۆن هەر ئاوا لە خۆمانەوە بڵێین پێغەمبەرێکی وەکو محەممەی نەناردووە؟ ئەی ئەم قورئانە ئەگەر خودایی نەبێ ئەبێ چی بێ ئەم قورئانە؟ جا قسە زۆرەکەن ئەڵێن قورئانێکی بێ هەڵە و غەوشە و دوورە لە هەڵی ئیملایی و هەڵی ڕێزمانی و هەڵی وشە و کەس ناتوانێ لەو شتانە. ئیتر زۆر لەم شتانە باسەکەن، مەسلەی موعجیزە ئەڵێن ئەمانە چۆنە؟ یعنی چۆنە بێ؟ ئەی باش ئەڵە ئاخری قودرەتی هەیە، یعنی ناکرێ محەمەیەک بنێرێ، ناکرێ ئەو قورئانێک بنێرێ؟ لە توانایدا هەیە یانە با لە توانایدا هەیە؟ بە پێی ئەمان ئەڵێن مادەم خودا هەیە و ئەم کەونەی دەستکردووە با لە توانایدا هەیە پێغەمبەر بنێرێ، دین بنێرێ. بەڵام ئەمان ئەڵێن پێویستی بە محەممەد و بە دین و بە پەیام نییە. هێز و قودرەتی ئەللا خودا ئەمەندە هەیە، ئەمەندە گەورەیە کە لە دەرەوەی عەقڵەکانی ئێمە، لە دەرەوەی ئەو سنوورانی کە عەقڵی ئێمە بۆ یەکێشێ، ئێستا ماڵێن خوا گەورەیە، چۆن گەورەیە؟ ئێ گەورەیە، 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 گەورەیە. عەقڵی ئێمە بۆ کوێ ڕوا؟ ئەوە گریمان ڕۆی ڕۆی. بە زواتر ئەمان ئەڵێن چی؟ ئەڵێن نا، خوا لەوەش گەورەترە، چکە تۆی مرۆڤ عەقڵەکەت هەرچەنە بیرکەیتەوە هەر سنووردارە، ناگاتت گەورەی زاتێکی وەکو خودا. کەواتە لێرەدا کۆمەڵێک هینار هەیە، من حەزەکەم ئا لێرەدا هەندێک بەڵگە بخەمە ڕوو کە ئەوان بە ئیسلام دەڵێن کە ئەم ئەڵای ئیسلام خودا نییە، یعنی هەموو شتێک بۆچی خودای نییە و بۆچی ئەم ئاینە ڕاست ناکا کە خودایی بێ. کۆمەڵێک بەڵگەیان هەیە و ئەم بەڵگانەش هەر هەمووی لەناو قورئانەوە وەرگیراوە، بۆ ئەوەی خوشک و برایانی مسلمان هینمان نەکەن، گلەیمان لێ نەکەن بڵێن باسی شتی دەرەوەی ئیسلامەکەن و بە ئیسلامی فرۆشتنەوە. نەخێر، با بزانین ئەو شتانە چین. بۆ نمونە لە ناو قورئان دانوسراوە یەومە یەکشەف و عەن ساقین، ئەڵێ ڕۆژێک خودا قاجی خۆی کەشفکات، ئاشکراکات بۆ ئەوانەی لە قیامەتان. ئەمە منتقینی، یعنی چۆن قاچ خوا قاچی هەیە؟ بۆچی قاچی خۆی پیشانی ئەو خەڵکەدا؟ ئەڵێن ئەمە ئەم خوا قاچی نییە، خوا لە دەرەوەی عەقڵا کە ئێمە ئاوا بین تەسویری خوا بکەین، وێنەیەک بۆ خوا بکێشین، بین قاچی بۆ دروستکەین. کەلەمە الله و موسا تەکلیما، ئەم ئەڵایە دێت لەگەڵ موسادا قسە ئەکە، هەنی ئەوە ئەگە قسە ئەکە بۆ نایە لەگەڵ مناڵێکی ترا قسە بکە، بۆ لەگەڵ کەسێکی ترا، بۆ هەمیشەشتی کۆن موسایەک بە تەنایەک لە کەژووکیێوێکە لەگەڵ درختێکە قسەکە، درختەکە قسەکە. ئەمە چییە؟ بۆم ئەڵیانە بە ئاشکانە ئەو خەڵکە قسەکە چی پێویستی بم گۆمی خوێنە هەیە بۆی بە خەڵکی بڵێن ئەمە یاسای خوایە؟ ئاها بابێ قسە لەگەڵ لەوە چاوی خەڵکە تەلەفیزۆنێ هەیە لە ژوورێکە بە تاریکی دەرکەوێت و بەڵام کامێرێک
باشە بە کامێرەیە ببینین و هەموو جیهان ببینێت و قسە قسەیەک لەگەڵ هەموو جیهانە. هێزی نییە؟ توانای نییە باتوانای هەیە بۆ نیکە کەواتە قورآن ئەوە ڕازنیە. قال الله، قال الله هذا يوم ينفع الصادقين صدقهم. خوا واڵێ خوا وتی خوا وتی وتی ناکە، خوا مرۆڤ نییە وتی وتی بێ و ئەو وای وتو خواوا ئەڵێ و خوا وای وتو خوا وای وتووە. ئەم پڕە پڕە لەم شتانە بەڕاستی قورآن کەواتە ئەمانە ئەلێ دوورن لەو پێگە ئەخلاقیەی کە بۆ خۆی ئینسان دروستی کردو بخوا. خوا ئەوەندە بچووک نییە، خوا ئەوەندە بێڕێز نییە. تۆبدی بێ بە ئارەزی خۆ بڵێ قاچی هەیە و خواوا ئەڵێ و قسە ئەکا لەگەڵ ئەموو ئەوەدا. وە کۆمەڵەشتی تر بۆ نمونە ئەنسم قورآنە پڕە لە ئاەت لە بەرژەوەندیەکانی محەممەد بەرژەوەندی ئابووری، یعنی خوا ئەم خوایەم خەڵقەی دروست کردووە، هیچ ناکا بێت قسە لەسەر بەرژەوەندی ئابووری محەممەد بکە یان قسە لەسەر ژنەکانی بکە. چەند ژنی هەبێ؟ بۆچی بیهێنێ؟ چەنی تەلاق با؟ ئەمە قسەی خوایە. ئمە ئەو خوای کە باسمان کرد، ئەو خوای کە بەپێی ئەو ئەو تێڕوانین و شیکردنەوە فکری و فەلسفی کە ئێستا ڕیزبەندمان کرد وە بچێتە ناو گرروپەکانەوە، ئەو خوایە. ئەم ئەلڵا بچووکە ناکەم مسلمان دروستی کردووە، ئەم ئەلڵای ئیسلامە، ئەمە هەن و ئامان ئەلڵای کار ئیسلام هەیەتی بەڕاستی. ئەو خوددایە نییە کە ئەمان مەبەستیانە دنیا مەبەستێتی. لە تەواوی دنیادا خودداکان هەر هەمان قسەیان لەسەرکرێ لە ڕووی فەرسیفی و ئەخوێنرێنەوە پێگەیەک و پێگەیەکی فکری فەرسەفیان هەیە لە ناو معریفەدا، بەڵام ئەلای ئیسلام هیچی ئەوانەی نییە. ئەلای ئیسلام کۆمەڵەشتی و کۆمەڵە شتێ بۆ نمونە لە قورئاندا بە محەمەی وتووە کە کاتێ زەیت لە زەینەب تێر ئەوە ئەبێ وەترا بە نەیلم عیبە بەینەکەمان ئەوە نییە شوورەیە، کاتێککە زەی لە زەینە لە هینەکە تێرە بێ ئێمە جیانانکرێتۆ لە تۆمان مارە کردووە. خوا ئەبێتە مەلا، خوا مێزەرێکگە کاتە سەری وە دێت زەینەب لە محەممەد ماراکە. مەکە ئیشی خوایە، خوا لەمانە لەمەە بچووک نییە، خوا ئەوەندە خوا ئەوەندە بێ ئەرزش نییە. وەیتی قسە لەس سێکسی محەممەد کەی تۆ بێت ئەمە قورآانە خوا بە پێغەمەر بڵێ تۆ ئەگەر هەر ئافرەتی خۆی پێشش کرد بە تۆ بۆ تۆ ژەگەر حەزی لێ کرد حەڵاڵە. تۆزێک ئەمە قورسە بەلای بەر ئەوانەی کە بەڕاستی ئیمانیان هەیە کە خوددایەکەیە کە خوددایەکەیە ئەم خوایە ئەوەندە گەورەیە ئەوەندە گەورەیە کە ئەسڵەن دەخالت ناکە لەم شتە بچووکانەی ناو قسە لەسەر غەریزەی سێکسی کەسێ بکە، قسە لەسەر هێز و باخەڵی خواردنی نازەم هێزی ئابووری کەسێ بکە و ئەوەندە محتاجی شت بێ، محتاجی مەعجزەی درۆ بێ، مەعجزەی درۆ. یعنی تۆ دابنیشی بە محەممەد دەیان ئایا لەناو قورئاندا هەیە داوای مەعجزیان لە محەممەد کردو و محەممەد تووتی نازانم، بەڵامی ترکە قورئان تەوە وەحی وەسێ و قورئان ناموی کۆکرێتەوە و محەممەد ئەمرێ پەیوەندی خوا ئەبترێ یەن مسلمانەکان بۆ خۆیان دنیا هەک مەعجزە بۆ محەممەد دروستەکەن. ئەمە لە درەوەی تواناکانی خوددایە. خوددا زۆ زۆر لەوە گەورەترە وەکو ئەو پێناسە کچ و کاڵە مناڵانە ساد و ساکارێ کە مسلمانان ئەیکەن بۆ خوددا. وی تر محەممەد و سێکەسەوە بەڕاستی پێویست ناکە باسی بکەین، ئەمەند دەشتی نامەنتەقی لەناو قورئانە هەیە. ئەنی کە ئی خوێنیتەوە خۆزگە خۆزگە خوشکبرانی مسلمان خۆزگە خەڵک نا خۆتان خۆتان قورئانتان دەخوێندەوە، خۆتان کاکە خۆتان بڕۆن بەسە ئیتر، بەسە ئیتر خەڵک قورئانتان بۆ بخوێنێتەوە، بەسە ئیتر خەڵک قورئانتان بۆ شیکاتەوە، بەسە ئیتر بانکوازەکان بتان خەڵەتێنن چاواشەتان بکەن، دە خۆتان وجودتان هەیە، دە خۆتان بڕۆن قورئانەکە بخوێنەوە. تۆ سەیری ئەم خوایەکە ئەم خالقەی دروست کردووە کەچی ئەڵێ چی وە قاتیل و فی سەبیل الله لە پێناای ئەم خوایە بڕۆن شەڕکن. ئەم ئەڵ ئەم خوایە داوا لە مرۆڤەکە لە پێناوی کێ؟ لە پێناوی خۆیان شەڕکەن. ئەی خۆی چیەتی؟ ئەم هێزە کوە کە ئێمە باسمان کردووە ئەم کەون و ئەم شتەی دروست کردووە؟
ئەم ئەلله گەورەی ئەم خوددا گەورەیە کوا کەواتەم ئەم خوددایە نییە، ئەم دینە ڕاز نییە، ئەم دینە لەلایەن خداوە ئەوەی کە ئەوانمە بەسییانەوە دانە بەزیوەتەرە. وجاهد و بی ئەموالیکم و ئەنفوسیکم فی سەبیل الله، جیهاد بکەن بە نەفسی خۆتان، بە ڕۆح و ویجانی خۆتان، بە ماڵ و سەرۆت و سامان و دارایی خۆتان جیهاد بکەن بۆ بیکەن فی سەبیل الله لە پێناوی خوا. ئەم ئەلله بۆ پێویستی کو ئەوە نەبچووکە ئەلله. وما تنفقون إلا ابتغاء وجه الله، أو شي كإيوا خرجي دكان مسرفي دكان أي بخش لنبينا همي أو برزا من دي خدا. يعني شي يعني خدا رزا من دي أبي بشكاري وباريك مروف هندي شتي أبزأك هوا دارم أو زور شاكا. ومثل الذين ينفقون أموالهم ابتغاء مرضات الله، ئەوانەی کە بنمونەی هێنێتەوە لێ ئەوانەی کە خەرجی دەکەن لە پێناوی ڕزابوونی خوانە دەر بێناوی چاڵێ ابتیغا بەدەستێنان و چاکردو مەرەضاتی لا مەرەض خۆزگە خۆزگە ئەو خوشکبرانەی کە ئێستا قسە ئەوە ئەوەنە لەسەر گیرن لەسەر ئیمانی ئیسلام بۆیان تۆزێک عەرەبیان نەزانی ئەنزانی کە مەرەضاتی لا یعنی چی چیتر هەر بتێ بگەن مەرەضاتی لا یعنی چی وازە دوازە قورآن دێنن یعنی چی خوددا خوددا پێویستی بە ساڕێشەیە بە چارەسەری ئەو داخوازیەکان هەیە، یعنی چی خوا داخوازی هەیە و بەم شەڕەی تۆ و بەم خەرجکردنی پارە و خۆ بە قوربانیدانی تۆ دەرونی ئەم خوددایە ساڕێژە بێ، نەخۆشیەکانی ئەم خوددایە چارەسەرە بن. یعنی چی؟ خوددا ئەوەنە بێ کەرامەتە، خوددا ئەوەندە بێ ئەرزشە، چۆن شتی وا ئەبێ؟ کەواتە ئەم قورآانە تۆ تەماشاکەن شەماشای ئەم دێڕبکەن خوددا هەروکە ئەڵێی نەخۆشی نەفسی هەیە خوددای ئیسلام قاتیلوهم تو ئەم دێڕە بەڕاستی من یەک دوو جاریش باسم کردووە هاوڕێ بەڕێزەکانم. تەماشاکەن خوددا ئەم دێڕی نووسیوە وشەی یەکەمی باشترە چاکترە لە وشەی دووەم، واتە وشەی دووەم خوێناویترە لە وشەی یەکەم، وشەی سێهەم لە وشەی دووەم و یەکەم خوێناویتر و خراپترە، وشەی چوارم لەم سیانێتە خراپترە حتا ئەگاتە کۆتایی دێڕێکی تەواو خوێناوی تەواو ناو ئینسانیت هاتووە لە ئەڵەن چی ئەڵەن ئەمەی خوایە قاتیلوهم بیان شەڕیان بکەن ئیتر خۆ لە شەڕ لە شەڕا خۆی تر کوشتن دەتە ئاراوەوان یعذبهم الله بأیدیکم ئەمە یەکەمیانەوە شەڕیان بکەن، دووهەم خوا بەدەستەکانی ئێوە عەزابیان بدا خوا ئەلله ئەلله ئیسلام ئەوەندە بێتوانایە داوا لە مجاهدنەکانی بیابانی 1400 ساڵی پێش ئەسیلی زەمان و زمینەی مەکەمەدینە کردووە بەگەشت ئەم دنیایەدا بچنەوە، ئێستش ڕیشێکی درێژ دێڵێتەوە جلەکانی کورت دەکاتەوە لە ناو لە ژێر سێبەری سایە و سێبەری دەوڵەتی دیموکراتی و ئازادی و ئەلمانەتە ئەژی، بەڵام دێت لێرە جیها دەکات ئەڵە چی ئەلە بەم کەسە ئەڵە چی ئەڵێ قاتیلوهم شەڕیان بکەن خوددا بەدەستەکانی ئێوە عەزابیان دا تەوعەن عەزاب لە شەڕکردنەکە خراپترە وتم دووەم ئەمانە خراپترن عەزاب لە شەڕکردنەکە خراپترە، یعنی ئەگەر کەسێک بێ بۆ لای من بڵێ بتکوشم یان عەزابت بدەم پێڵم بمکوژە عەزاب زۆر زۆر خراپترە، بەڵام ئەم ئەلای ئیسلامە چونکە خوێناویە چونکە خوێناویە هەمیشە شتی ڕق و تینە و حەق دووگانی دەرونی تۆڵەسنەوەی تایە بۆ چونکە نەخۆشی نەفسی هەیە جا ئێستا لە ئاەتەکەیە ئەم نەخۆشی نەفسی دیارییەکن چییە ئاماژەی پێکن لەکوایە شەڕیان بکەن بەدەستەکانی ئێوە خوا عەزابی ئەوانە بدا و یوخزیهم سەرشۆڕ و زەلیلیان بکە تۆ تەماشای ئەم وشانەکە کە ئەلله ئیسلام خوای ئیسلام ناردوێتی و یوخزیهم سەرشۆڕ زەلیل کەواتە شەڕیان بکەن عەزابیان بن سەرشۆڕ و زەلیلیان بکەن سەرشۆڕ و زەلیل یعنی ئەگە کەسێ بێ بۆ لای من پێم بڵێ بتکوژم عەزابم یان سەرشۆڕ و زەلیل یەکەم پێم بڵێ پێڵم بمکوژە
اي بيان بلا عذاب بدم يان سر شور وذليل كم بيلم عذاب بدا شكا شر شوري زلي سر شوري ذليلي براسي مرتبه ك هزار انسان زوره ده اگر انسان بوخي خواني كرامت به خواني شعوري خوي بيت قبول نه كس ذليلي بيبكا قبول نه كس سكايتي بيبكا وينصركم عليهم وسخا بسرتانا ان جادواي اولاتي ويشفي الصدور قوم مؤمنين بوچی امانه بکا ام خلکه بوچی وابکا علی بم کاریان او نخوشیو درونه آلوزو ناراحتی که هیانه بم کار ساریش به ام نخوش درونی که ام مسلمان مجاهدینه هیانه با کشتنو عذابدانی خلکو با سکایتیو زلیلی خلک درونی خویان ساریش کن جالسریش و مرضات مرضات الله أما خدا خوي ولا خواري شوا لا تي توبة جماري سورة توبة جماري تكتشوار دا هي مسلمان خويا ساعتي قرأك أقصاء كم برزا من براسي ويسم نسر أم أمانة أمانة قصب كم كلا جهاني إسلامية با أمانة بزور هيني قناغي إيمان وخدا و لي كولنيوي زوري ان كردو لي ميجو استما بناو بانغن عبد الله ابن المقنا مقفق ابن الرواندي ابو بكر رازي ابو حيان التوحيدي ابو علاء المعاري امانا كساني شي شارزاو بناو بانغو يعني كساتي كان بتشندين كتاب واسش امكتبانان اخوان ريلا زانكو كانا كبتش قناغي كاتي بريون دواتر باور نبوني خوان راغيان دوك اصلا اسلام پیوندی با الله و نیا و هندکیشان و تیانا خدا هر نیا. بهر حال من